بەناوی خوای گەورە و میرەبان. ئایزانم سڵاوتان لێبێت، خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوە. ئەمڕۆ باسی چامپیۆنزلیگە و هیچ شتێک و هیچ ڕووداوێک لە چامپیۆنزلیگ گرنگتر نیە. ئەمڕۆ لە حەدەسی وەرزشی قسەی لەسەرکەین. تایبەتمەندی یارەکانی ئەمڕۆ تاوان لای هەمووان ئاشکرایە، بێسترین و گەورەترین ڕوبەڕوبوونەوەی کە ڕوبەڕوبوونەوەی چێڵسی و بەرشەلۆنەیە کە تایبەتمەندێکی زۆر لە کۆی گشتی یارەکانی تر زۆر بە خێرای بەس ئاماژە بە یارەکانەکەم. ئایاکس و بەنفیکا، گالاتە سەرای و سانجیل وایس، وارەوە بۆ دۆگلیمنت و یۆڤانتۆس، دۆرتمۆند و ڤیاریال، چێڵسی و بەرشەلۆنە، مانچستەر سیتی و لیڤەرکوزن، مارسیلیا و نیوکاسڵ، سلاڤیا براگ و ئەتلەتیک بلبا و ناپۆلی و کاراباک. طبعا بە واقعی و بە هەموو دۆخێک ئێمە ئەمڕۆ تەرخان دەکەین بۆ قسەکردن لەسەر بەرشەلۆنە و چێڵسی و ئەگەرەکانی خوێندنەوەی یاری و ئەگەرەکانی شێوازی یاری و ئەگەرەکانی بردنەوە لەم یاریە کە دوو تیپ لە هەمان دۆخدا و لە هەمان ڕۆحی خاڵدا و لە هەمان ڕیزبندی کە ڕیزبندی یانزێم و دوانزێ من ڕوبەڕوو یەک دەبن و قسەیەکی تەواوی لەسەر دەکەین. پێشەوەی بچمە سەر تەمان کاتێکی باشمە بێ بۆ چێڵسی بەرشلۆنە، بەس بۆ هاوڕیانی comment یش داواکارم لەوەی کە چاوەڕێ بکەن با ئێمە قسەکانی خۆمان بکەین، دواتر لەسەر قسەکانی مە پرسیار بکەن بەسەر چاو. ئێستا ئێمە دۆخێکی ترمان هاتووەتە بەردەم کە دۆخی یانەی زاخۆیە، ئەو ڕکابەری کە یانەی زاخۆ هاتووەتە بەردەمی لەوەی کە هاندەرەکەی وەکو خەڵات یەکێک لە خەڵاتەکانی پێ ببەخشێت. تاوان پێشترەوە سەرەتا خەڵک زۆر تێکەوت بەوەی کە باسی لەوە کرد ئەمەی هاندەرانی زاخۆ خەڵاتی باشترین هاندەرانە. نەخێر، ئەمە پەیوەندی بە خەڵاتی هەڵوێستەوە هەیە، هەڵوێستێک کە لەلایەن هاندەرانی زاخۆوە نراوە، ئەمە پێی دەوترێت باشترین هەڵوێست، یعنی ڕکابەری ئەم خەڵاتێکە کە ئەم ڕەفتاری ئەمان کردیان ببێ بە خەڵاتی ڕۆحی وەرزشی وەکوی هاندان بێ و هاندەران بێ بابەتەکە یەک بگرێتەوە. طبعا من قسەی خۆمانەکەم وەکو ستافی وەرزشی کەناڵی ئاسمانی پەیام قساکەم، وەکو هاوڕێکانم قساکەم. ئێمە کوردین و شانازی بە کوردبوونی خۆمانەوەکەین و بۆ هەر ئەرکێکی کورد کە بکەوێتە ڕکابەری لەگەڵ هەر نەتەوەیەکی ترا، ئێمە بێگومان پاڵپشتی کوردەکە ئەکەین و بێگومان هەست و سۆزمان لەگەڵ کوردەکەیە. بۆیە ئێمەش بڕوامان وایە هەمومان هەوڵ دەدەین بۆی کە یانەی زاخۆ لەم ڕکابەریە سەرخین، هەڵوێستەکەی یانەی زاخۆ لەم ڕکابەریە سەرخین و وا بکەین لە ڕۆژی خەڵاتی The Best کاتێک فیفا خەڵاتی باشترین هاندەر دەدات و دەیداتەوەی کە هەڵوێستێکیان هەبووە، یعنی چ خۆشە بۆ ئێمە لە نێو مەراسیمی فیفادا بڵێ زاخۆ کڵۆپ، کە ئەو کاتە ئاماژە بۆ کرێ، گەرچی ڕەنگەر لە فیفا بڵێ زاخۆ عێراق، یعنی ناوی کوردستانەکەر نێنرێ، بەڵام لە کۆتایی ئەمە هەر بۆ کورد دەگەڕێتەوانێ. یعنی ئەوەتا ئێمە زۆر گلەی لە عەرەبەکەین، ئەڵێن عەرەب وا و عەرەب وا و عەرەب وا و عەرەب وا، بەس بڕۆن سەیری عەرەبەکان کەن، عەرەبەکانیش پاڵپشتێکی باشی زاخۆن. یعنی ئەمە وای کردووە کە هەموو پارچەکانی کوردستان و هەموو گەلی عێراقیش هەوڵ بن بۆی زاخۆ لەمایە سەرکەوێ، بۆ لەبەرەی ناوی عێراق و ناوی زاخۆش کە شارێکی دێرینی کوردستان و شارێکی دێرینی جیانە لە نێو مەراسیمی فیفا ناوی بێنرێ. بۆیە من وەکو خۆمان داوا لە هەمووان دەکەین و داوا لە هەموو هاوڕێکانمان دەکەین دەنگدان بن بە یانەی زاخۆ و هەوڵ بدەن یانەی زاخۆ سەربخەن. و من خۆشم لەلایەن کاکە دڵژار عەدنان کە پێشتر بەرپرسی ڕاگەاندنی یانەی زاخۆ بوو، ئەندامی دەستەی کارگێڕی یانەی زاخۆیە، بە تەکلیفم لێت کراوە لەوەی کە ئێمە شتێ بکەین بۆی کە خەڵکی دەنگدا بە هاندەرانی زاخۆ و هەمووان دەنگدەن. بۆیە من لێرەوە ڕایدەگەێنم داواکاری ستافی وەرشی کەناڵی ئاسمانی پەیامەوە داواکاری بەندەیە لەوەی کە داوا لە هەموو هاونیشتیمانیانەکەم، داوا لە هەموو بینەرانی خۆم دەکەم دەنگی خۆیان بدەنە هاندەرەکەی یانەی زاخۆ تاوی پلەی یەکەم بەدەست بێنێت. ئەمە خاڵێک. ئەمەشیان گرنگە کاڵێم چی، ئەگەرچی ئێمە هەمومان دڵخۆشین بە بردنەوەکەی زاخۆ، ئێمە هەمومان شانازی دەکەین بۆی زاخۆی باتەوە، بەڵام ئێمە سووریش لێمان دیارە دواتر کۆمەڵێک کەس خۆیان دەکەن بە خاوەنی ئەمە، لە کاتێک ئەمە مافی هەموو تاکێکی کوردە. هەموو کەسێک ئەوەی سەرۆکی گەورەی حیزبێکە لەگەڵ دەنگێکی منە هیچ فەرقی نییە، هەمومان یەک دەنگین، پاڵپشتیەوە و پاڵپشتی من هیچ فەرقی نییە. هەمومان یەک پاڵپشتیە، هەر یەکێک لای خۆی دەتوانێت کاریگەری بۆ خۆی دروست کامووی شانازیەکە. ئەم شانازیە بۆ هەموو کوردە، بۆ نییە کە دوای کۆمەڵێک کەس پۆزی پێوە لێیا و باسی بکە، چونکە شتەکانی ئێمە لەم وڵاتەیە ئەونە ناشرین کراوە. یعنی ئێستا ڕەنگە من تەکلیف لە کۆمەڵێک کەس کەمەڵێک کاکە من بچم دەنگ بەم و دوای کابرا بێ پۆزم بەسەرا لێ ئێ وەکو حەقم، قسەی حەقە، بەڵام نا، با لەمەیە واز لەمە بێنین. با دوایی پۆزیش لێ، ئێمە کێشەمان نییە، با پۆز لێ و دڵی بۆ خۆشە با پۆز لێ. ئێمە وەکو هەستی نەتەوایەتی، وەکو هەستی مرۆڤایەتی، وەکو ڕۆحیەتێک ئەچین ئەم دەنگانەکەین. کێشەمان نییە لەوەی کێ پۆز لێیە، کێ شانازی پێوەکا، کێ عەلەمی پێ بەرزەکات و کاکە با بیکەن، ئێمە کێشەی ئەومان نییە. ئێمە مهمەوەیە دڵی خۆمان مرتاحەکەین، دڵی گەنجێکی کورد مرتاحەکەین، دڵی هاندەرانی زاخۆ مرتاحەکەین. کاک ئێخۆ ئەو هاندەرانەی ئەچنە نێو یاریگاوە بۆ پاڵپشتی زاخۆ هەمویان وەکو ئەو بیر ناکەنەوانێ کوڕی باش و یعنی بە هەموو شێوەیەک پاڵپشتی یانەکەیانە، ناوی ئەوانی پێ بەرزە بێت و دڵی ئەوانی پێ خۆشە بێ، ئەوانی پێ گەورەیە بن. ئێ قەیچەکە بامان پاڵپشتێ بکەین، واز لەوە بێنین کە کێ دوای پۆزی پێوە بام پاڵپشتێ بکەین و هەمومان دەنگمان بۆمەی زاخۆ بێ. ئەچمە سەر بەرشەلۆنە و چێڵسی. طبعا ئێمە لە سەرەتای وەرزیش من پێم وتون، وتم چێڵسی تیپێکە بە ئارامی ئیشی خۆیەکە. بۆ لە کەس بینن بڵێ چێڵسی پاڵێوراوی بردنەوەی نازناوی پریمەر لیگە؟ لە کەستان بیستووە بڵێ چێڵسی ئەم ساڵەی بە چامپیۆنز لیگ بەرێتەوە؟ لە کەستان بیستووە بڵێ چێڵسی ئەم ساڵ چانسێ بگاتە یاری کۆتایی چامپیۆنز لیگ؟ نا، شتی وا نییە. کەس شتی وای نەوتووە، کەس ئەو خوێندنەوەی بۆ چێڵسی نەکردووە و کەسیش نایکە. بۆیە ئەمە ئەو شتەیە کە چێڵسی سوودی لێوەرگرتووە، کە مارەسکا سوودی لێوەرگرتووە. یعنی بە نمونە چێڵسی سێ یاریە باتەوانێ کەم ستایشەکرێ، کە دوو یاریژە دۆڕێنێ کەم سەرزەنش دەکرێ. یعنی ئیسفادەی لەمە کردووە. بۆیە ئەم تیپە بەهێمنی ئیشی خۆیەکە، زۆر بەهێمنی دانیشتوو ئیشی خۆیەکە. یعنی بە دووری مەزانە لە کۆتایی وەرزەکەیە تاکە ڕکابەری ڕاستەقینەی ئارسناڵ چێڵسی بمێنێتەوە لە کۆتایی وەرزە. بە دووری مەزانە، بە دووری مەزانە چێڵسی surprise ی بکا بگاتە یاری کۆتایی چامپیۆنز لیگ، وەکو چۆن لە جامی جیهانی یانەکان کردی، دوایش سێویش لە پاریس سان جێرمانی برد. ئاخر مەنجەمە زۆر خەیاڵی بوو کە چێڵسی یەنە. بۆیە دایم چێڵسی ئیسفادەی لەمە کردووە کە بە نەرمیشی خۆیەکە. بە پێچەوانەوە بەرشەلۆنە فشارێکی زۆر زۆری لەسەر لە ڕووی کە ئەمساڵ ئەبێ پاڵێوراوێکی سەرەکی بێ لە چامپیۆنزلیگ. ئەمە پەستانی لەسەر بەرشلۆنە دروست کردووە و هۆکاری ئەم ناوچوون و زۆر یاریکردن و هەوڵدانەی پێگاتەکەی بەرشەلۆنەش جیاوازی زۆر لە ڕاستە. لە بەرشەلۆنە ئێمە لامین یاماڵمان هەیە، لە چێڵسی نیمانە. ڕاستە ئێمە ڕافینامان هەیە، لە چێڵسی نیمانە. ڕاستە گۆڵکارێکی وەکو لیڤاندۆڤسکیمان هەیە، لە چێڵسی نیمانە. ڕاستە پیدریمان هەیە، لە چێڵسی نیمانە. ڕاستە دیۆنگمان هەیە، بە مێژۆکەش بێ هەر دیۆنگ لە کایسی دو باشتی ئەمە تۆزە لە سەری وەستا، لە چێڵسی نیمانە. بەڵامی تۆ چواری بەرگریەکە گەرم قاڕنەی کەم ڕێگە چواری بەرگریەکەی چێڵسی لە چواری بەرگریەکەی بەرشۆنە باشتر بن و لە ڕووی گۆڵپارێزی شەو خوان گارسیا باشترە لە سانچێز. ئەمە وەکو ئەم پێوەرانە کاڵیە سەنگێنین، ئەمانەمان نییە. بەڵام با ئێمە پرسین کە چێڵسی گۆڕانکاریەکە چ گۆڕانکاریەکەکە، کە بەرشەلۆنە گۆڕانکاریەکەکە چ گۆڕانکاریەکەکە. کاتێ سەیری پێگاتی یەدەگی ئینزۆ مارێسکا دەکەین، مادام quality یاریزانەکەکانمان ئەو نە جیاوازیان نییە، بۆیە جیاوازی لەسەر کورسی یەدەگەکەشی نییە. ینی بە نمونە نیتۆ و ئیستیڤاوە توانن یەکشت بکەن، گیتێنز و ئیستیڤا و نیتۆ توانن یەکشت بکەن، یعنی یاریزانەکان هەمان خەسڵەتن. مارگیۆ و دیلاب یەک شتەکەن، جواو پیدرۆ یەک شتەکە، بەس کایسیدۆ جیاوازە لەوەیەوەی کاسیدۆ بیکانەیکە. گۆستۆ و جەیمز یەک شتەکەن، کۆکۆریاش جیاوازە. ینی با حەق بڵێن کۆکۆریاش جیاوازە. جا طبعا ئەم شەو باسی تایبەتمەندیشی دیکەی کۆکۆریاتان بۆ کەم کە ئەم شەو لە چ دۆخێکی تایبەتمەندە. بۆیە کە چێڵسی گۆڕانکاریەکە، ئەو یاریزانەی یەتە شوێنێ و یاریزانەی کە سەرەکیە، چاوەڕێکەی گۆڕانکاری دروست بکە، چاوەڕێکەی کە شتێ بکە، بۆ لەبەر یەک ئاستن یان یەک دۆخن. بەڵام بە نمونە من لە بەرشەلۆنە ئەگەر بمەوێ ڕافینا دانیشێنم، کێ دەخەمە ناوە لە شوێنی ڕافینا ئیشم بۆ بکە؟ یا بۆ نمونە کە لامین دائەنیشێنم، کێ بخەمە ناوە وەکو لامین ئیشم بۆ بکە؟ ئەوە هیچ لیڤاندۆڤسکی فێران تۆرێس هەنە یاریە توانێ بەدیلی لیڤاندۆڤسکی پڕ بکاتەوە. ئەوە تا ئێستا لە شوێنی پیدری بە ناچاری یاری بە فێرمن لۆپێزەکە، گەرچی من پێم وایە فێرمین ئەتوانێت لە ڕووی لایەنە هێرشبەرەکەەوە لە پیدری ئیزافەی باشتر با بە بەرشۆنە، بەڵام بەخوا لە ڕووی ڕاگرتنی ناوەندەوانێ هیچ کەس ناتوانێت وەکو پێدری بێ. هیچ کەس ناتوانێت وەکو پێدری بێ، واتە ئەرکی ئەمشەوی ناوەندی بەرشۆنە بە تەواوی ئەکەوێتەوە سەر دیۆنگ. بۆیە جیاوازیەکە لێرەدا بەم جۆرەیە، یەدەگی چێڵسی بە حوکمی ئەوەی یاریزانە سەرەکیەکانیش جیاوازیەکی زۆریان نیە لەگەڵ یەتەکە ئەتوانن ئیزافات دروست کەن، بەڵام لە بەرشەلۆنە ئەمەمان نیە. و لە ڕووی خاڵەوانێ هەردوو تیپ خاوەنی حەوت خاڵن، هەردوو تیپ شکستێک و یەکسانیەکیان هەیە. باشە یعنی لە ڕووی ڕیزبەندیەکەشانێ چێڵسیش و با تەکیدیشی لێ بکەم کاکە بەخوا هەنێ شت دێ تەکیدی لێ نەکەی تۆزێ ناخۆشێ بە دوایی یەکسەر گلەیویەتە سەر بەس تەکیدم لەوەی هەمان ڕێژەی خاڵیان هەیە هەردوو تیپەکە ینی لە خاڵی شاوکو یەک یەکسانن بەوەی کە هەیە بۆیە ئەمە وای کردووە یارەکە گەورەتر بێ یارەکە تایبەتمەندی زیاتر وەرگێ و بە تایبەتیش لە ڕووی مێژووی شەوانێ لە ڕووی مێژوویشەوانێ هەمیشە یاریەکانی چێڵسی و بەرشەلۆنە یاریەک بووە کە ڕکابەریی تەواو قسەکەی من حەوت خاڵیان هەیە هەردوولا بەس بە جیاوازی گۆڵ بەرشۆنە لە پێشەنگە لە ڕووی مێژوویشەوانێ هەمیشە یادگاری خۆشمان لەگەڵ یارەکانی چێڵسی و بەرشەلۆنە هەیە من لە 2004 2005 وانێ ئەو گۆڵی کە ڕۆناڵدینۆ لە چێڵسیەکە و کاتێک کە مۆرینۆ چێڵسی دەرکرد بە کەلەکەی جۆن تێری ئەوەی ڕۆناڵدینۆ قاچەکەوا لێکا و تۆپەکە ئەکاتە زاوی یانی لەوە یادگاری چێڵسی دەستی پێکردووە دوایی بۆ غەدارە غەدارەکەی ئینیەستا دوایی بۆ گۆڵەکەی تۆرێس لە ناو کامنووە یعنی بەجدی کۆمەڵێ یادگاری زۆر زۆر خۆشمان لەگەڵ ئەم ڕوبەڕوبوونەوە هەیە بۆی ڕوبەڕوبوونەوەیەکی تایبەتمەندە بۆ ئێمە دێینە سەر ئەجوائی یاریەکە کاک کاروان بەسەر ئەو جووتە چاوەم جوابی هەموو پرسیارەکان هێمەوە. بەرشەلۆنە پێگاتەکەی لە سەتا هەفتای ئامادەیە بۆ یاریکردن بۆ لەبەر ئێمە نوقسانی پیدریمان هەیە و هەروەها هێشتا ڕافینا ناتۆتەوە جوا یاریکردن بۆیە توانین بڵین بە پێگاتی بەرشۆنە بە حکمی و مامەڵی فلێک کردوێتی لەگەڵ ئەم تیپە بەرشەلۆنە پێگاتەکەی لە سەتا 70 ئامادەیە بۆ ڕوبەڕوبوونەوەی چێڵسی. ئەی چێڵسی چۆن ئامادەیە بەرامبەر بە بەرشۆنە؟ من پێم وایە چێڵسی بە ڕێژەی 85% ئامادەیە. لە چێڵسیا غیابی پاڵمەرمان هەیە کە تەنها پاڵمەر تەسیرێت پاڵمەریش ئەگەر یعنی لیاری ئەم شەویشا وجودیشێ بێ و بیشێنن بە زۆر یعنی چەند چەندێکەوە یاری نەکرد نزیکی بە مانگ و نیوەکە یاری نەکرد بۆ بەشداری یارەکەش هەر زۆر زۆر قورسە ینی ئەگەر لە پێگاتەشان نایبێنرێ و ئەم ئەم شتانە باس کرد لەبەرەوە مەبەستم لەوەیە کە دیارترین غیاب لە چێڵسیا غیابی پاڵمەرمان هەیە ئەگەر وەریگرین بەم پێوەرە ئەتوانین بڵێن لە سەیا پ زۆرترین ڕێژە بین بە پاڵمەر لە سا پ کاریگەریە لەسەری لە غیابی لە چێڵسیا و جودی نەبێ بەڵام بەهۆی نەبوونی پیدری و بەهۆی ئەوەی کە هێشتا ڕافینا نەهاتۆتەوە تەواوی ئەجوائی یاریکردن و هێشتا لیڤاندۆڤسکی تەواو نەهاتۆتەوە ئەجوائی یاریکردن، ئەتوانین بڵێین پێگاتەکەی فلیک لە 65% بۆ 70% ئامادەیە. کەواتە لە ڕووی پێکهاتەوە پێکهاتەی چێڵسی ئامادەترە تا پێگاتەی بەرشەلۆنە. لە ڕووی یاری یاریگا و ناو هاندەرانەوانێ بە هەمان شێوە ئەفزەڵیەت بە چێڵسیە تاوەکو بەرشەلۆنە. ئەی چ شتێکی جیاوازمان هەیە لەم شەوە؟ ئەها جیاوازیەکەی ئێمە چییە؟ پێوەری خوێندنەوەکە لەسەر ئەم پێوەری من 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 بەم جۆرە پێوەری خوێندنەوەکە مەڵسەنگاندنی بۆکەم نەتیجە نایەم وەکو پێوەر بەڵام من ئەمەت پێڵم هەمیشە وتومە وتومە لە بەرشەلۆنەیە لامین یاماڵ پێویستی بەوە نییە گۆڵ بکە ئەم قسەی من کردووە پێویستی بەوە نییە assist کا تۆ بڵێ لامین لەم یاریە دوو گۆڵ assist ی کرد نە بەخوا لامین پێویستی بە من نییە لامین ئەرکێکی تری هەیە لە بەرشەلۆنە ئەرکی هەڵسوڕانی یاریکردنی بەرشەلۆنەیە ئەرکی سەرقاڵکردنی یاریزانەکانی تیپی بەرامبەرە بەخۆیەوە فەراغ دۆزینەوەیە بۆ ڕافینا و بۆلیڤاندۆڤسکی و بۆ فێرمن لۆپێز. گۆڵکاری ئەم یاریزانانە کە دەردەکەوێ بەهۆی ئەو سەرقاڵی و ئەو مەشغەڵەتەیە کە لامین یاماڵ دەیکاتە سەر تیپی بەرامبەر و وا دەکات هاوڕێکانی مورتاحتر بن، هاوڕێکانی لە فەراغێکی باشتر بکەن و گۆڵ تۆمار بکەن. بۆیە هەرگیز لە بەرشەلۆنەیە لای من پێوەری هەڵسەنگاندنی لامین یاماڵ گۆڵکردن و assist کردنی نییە بەڵکو باش یاریکردنی هاوڕێکانێتی چونکە یاماڵ پیدری ئەرکی ڕاگرتنی یاری بەرشەلۆنەیە ئەمە قسەی منە لەسەر بەرشۆنە یاماڵ ئەرکی یاریکردن و یاریکردنەوەی بەرشەلۆنەیە ئەم یاری ڕاگرێم یاری بۆ کاتۆ. Finishing ەکە یاخود کۆتایی پێنانەکە لای کێیە؟ لای لیڤاندۆڤسکیە، لای ڕافینایە، لای فێرمین لۆپێزە، یاخود بەشداری کە لای دانی ئۆڵمۆیە. ئەم دوانە ئەرکەکەی خۆیان بکەن. ئێ ئەم شەو ئێمە ئەم یاری ڕاگرەمان نییە، ئەم شەو ئێمە پیدریمان نییە، یاری ڕاگرمان نییە، هەموو ئەرکەکەی دەکەوێتەوە سەر دیۆنگ. تابان ئەگەری هەیە لەوە چێ گارسیا بێت و شوێنی دیۆنگ بگرێتەوە، دیۆنگ بچێت شوێنی پیدری بگرێتەوانێ. ئەم گۆڕانکاریانە هەمیشە لە لای فلیکەوە ڕوودەدەن لەوەی کە ڕووبدا. بۆیە لە بەرشەلۆنە ئەگەرەکە بەم جۆرێ، ئێمە غیابی یاری ڕاگرتنمان هەیە، بەڵام دیۆنگ ئەتوانێ یاری ڕابگرێ. گارسیا گەر بێتە شوێنی دیۆنگ و دیۆنگ و مەرکەزی پێ بدێت توانێ یاری ڕاگرێ. بە نمونە فێرمێن لۆپێس دەتوانێت 150 تواناکانی پیدری پێشکەش کە. کەواتە ئێمە کە توانایەکمان هەبوو 150 160 پڕ بوانێ، ڕەنگە ئیشکالێکی گەورەمان بۆ دروست نەبێت. ئەی ئیشکالە گەورەکەی بەرشەلۆنە چییە؟ ئەمە خاڵەکەی کە من ئاماژەی پێ. ئیشکالە گەورەکەی بەرشەلۆنە باشبوونی لامینە، چونکە ئەنجامی بەرشەلۆنە، هەڵسوڕانی بەرشەلۆنە، جوڵەی بەرشەلۆنە پەیوەندی هەیە بە لامین یاماڵەوە. هەر کاتێک لامین نەتوانێت ئەو مەشغەڵەتە بەرەو ڕووی یاریزانەکانی چێڵسی بکاتەوە لە یاری ئەمشەو، دڵنیابن لەوەی کە بەرشلۆنە کلیلی سەرکەوتنی پێ نییە. کلیلی سەرکەوتنی پێ نییە بە خراپبوونی لامان لامین. لە یاریزانەکانی تر کەم ناکەمەوە، نامێ بێ ڕێزی بە یاریزانەکەم بە هەرگیز. پس من بڕوام وایە خوێندنەوەکەم بەم جۆرەیە، ئەگەر لامین لە ترۆپکی ئاسیا نەبێ، بڕوام نییە بەرشەلۆنە ڕێگەی سەرکەوتنی پێ بێ، چونکە ئەوە لامینە کە فەراغ دەدات بە هاوڕێکانی. ئەلێرەشدا ئەمە یعنی گرەوەکەمان چییە؟ گرەوەکەمان یاریکردنە لەگەڵ کۆکۆریە، یاریزانێک کە زۆر باش دەیناسێ، یاریزانێک کە هەڵبژاردەی ئیسپانیا لەگەڵ یاتی، یاریزانێک کە دەزانێت چۆن مامەڵە بکات لەگەڵ هێرشبەرەکانە، یاریزانێک کە لە پریمەرلیگا بە تەواوەتی پێگەی خۆی داکوتیوە، یاریزانێک کە لە ئیسپانیا ڕۆڵی خۆی زۆر بە باشی دەگێڕێ. یعنی کەس ئینکاری لەوە نییە کە کۆکۆریا یەکێکە لە هەرە باشترین بەرگریکارەکانی ئیسپانیا و یەکێکە لە باشترین بەرگریکارە باڵە چەپەکان لە پریمەرلیگا. بڕوا ناکەم کەس لاری لەمە هەبێ. بۆیە من کلیلی سەرکەوتنی ئەمشەو ئەلەمەیە بینم، یعنی خوێندنەوەی من ئەگەر بیکەم بەم جۆرەیکەم، ئەڵێم ئەگەر لامین سەرکەو بەسەر کۆکۆریایە، ینی زۆر بە وازحی پێتەڵێم، دوای باسی کۆمەڵی خاڵی لاواستان بۆکەم، بەڵام باسی ئەو خاڵەکەم کە من تەرکیزم لەسەرێتی. ئەڵێم ئەگەر لامین سەرکەو بەسەر کۆکۆریایە، ئەوە من بڕوام وایە بەرشەلۆنە لەم یاریە ئەیباتەوە. بەڵام ئەگەر کۆکۆریا سەرکەو بەسەر ڕاگرتنی لامینا لە یاری ئەمشەوە، خۆ ڕاگرتن مەرج نییە ئەوەی بڵێم نایەڵم تۆپ دەرکەن، نا، لامین یاریزانێکە لە 45 خولەکە هەوڵ دەدا حەوت جار خطوڕە لەسەر گۆڵەکەت دروستکە. ئەگەر تۆ ڕێگریت لە پێنجی کرد، دوو جار خطوڕەی دروست کرد، ئەوە تۆ سەرکەوتوویت. یعنی ئەمە نییە بڵێم وەڵا دوای بیانۆکە بۆ بێنوانێ لامین یەک تۆپ دەرکا و بەرشەلۆنە بیباتەوانێ بڵێم وەڵا ها من چیم وت، نە بەخوا شتی وا ناڵێم. ئەگەر کۆکۆریا لە کۆی حەوت تۆپا پێنج تۆپ وەرگرێتەوە لە لامین یاماڵ و دوو تۆپ دەرکا و بەرشەلۆنە ژەر بیباتەوە، من دوایی شەو لە کۆتایی live ەکەیم ئەڵێم وەڵا من داوای لێبوردن ئەکەم غەڵەت بووم، ئەگەر چی یاماڵ دوو فرسەشی کۆکۆریا دوو فرسەش مەجالیە، بەڵام بەرشەلۆنە کلیلی سەرکەوتنی دۆزیەوە. من پێم وایە بەم جۆرە ناتوانن کلیلی سەرکەوتن دۆزنەوە. بۆیە ئەگەر لامین سەرکەوت بەسەر کۆکۆریایە، من پێت ئەڵێم بەرشۆنەی باتەوە. بە پێچەوانەکەشەوە وەکو پێگاتە من پێم وتون، من پێم وایە پێگاتەی چێڵسی ئامادەترە، پێگاتەی چێڵسی گەورەترە، پێگاتەی چێڵسی توانای گۆڕانکاریی لە game ی دووەمە و پشت بەستوشە بە هاندەر و بە یاریگا. بۆیە یەک ڕێگری لەبەردەم چێڵسی ئامێنێتانێ مامەڵەیەکی تەندروستی کۆکۆریایە لەگەڵ لامین یاماڵە، کە من بڕوام وایە هەر لامینی هەر کۆکۆریاش لەگەڵیان نایکا، بەڵکو ئەمشەو هاوکارێکی تریشە بێ لەوەی کە هاوکاری کۆکۆریاکە لە ڕاگرتنی لامین یاماڵە. ئەو کاتە ئەی ڕێگەی سەرکەوتنی بەرشۆنە چۆنە؟ تاو ڕێگەکە ون بوو؟ نا، من پێم وایە فلیک لێرەدا بێ plan ی B بەکارهێنابێ، وابێ خۆی ئامادە کردبێ بۆ plan ی B و ڕاهێنەرێک نەبێ ئەمنە یعنی ناژیر بێ لەوەی کە plan ی B نەبێ، چونکە ئێمە دەزانین کایسیدۆ یاری پێشوش پشووی وەرگرتووە، زۆر بە باشی بۆم ڕووبەڕووبوونەوە ئامادەیە و یەکێکە لە باشترین ئیرتیکازەکانی ئێستەی جیهان. لە جیهان ناڵێم پریمەرلیگ، ئەڵێم کایسیدۆ ئێستە یەکێکە لە باشترین ژمارە شەشەکان لەسەر ئاستی جیهانە و چێڵسی. تیپێکیشە پێشتر زانیوێتی لەگەڵ ئەو شێوازە یاریکردنەی کە بەرشەلۆنە پەیڕەویەکە کە positional play و gegenpress پێکەوە تێکەڵەیەکیان کردوێ سەردووکی یاری پێکە، زانیوێتی بەم جۆرە مامەڵە بکات لەگەڵ پاریس سانجێرمان و شکستیش بە پاریس سانجێرمان بێنێ. لە لوتکەی هێزی پاریس سانجێرمان شکستی بە پاریس سانجێرمان هێناوە. بۆیە چێڵسی دەزانێت لەگەڵ ئەم یاریانەیە مامەڵە بکە. چێڵسی دەزانێت چۆن خوێندنەوە بۆم یاریانە بکە. پلانی بیەکەی فلیک زۆر زۆر گرنگە بۆ کلیلی سەرکەوتنی بەرشەلۆنە. من ئەمشەو وەکو کۆی گشتی یعنی تاکە ڕێگرێک لە بەردەم منە ئەوەیە کە ئاستی سەرسوڕهێنەری لامین یاماڵ ڕێگری لەوەی من دەکات کە من بڵێم چێڵسی براوە نییە. ئەینا ئەگەر دڵنیایی بدەم لە ڕاگرتنی کۆکۆریا بۆ لامین یاماڵ من دڵنیاتەکەم لەوەی کە ئەمشەو بە بڕوای من بە قەناعەتی من چێڵسی سەردەکەوێت بەسەر بەرشەلۆنە چونکە هێشتا ئێمە نوقسانی پیدریمان هەیە و هێشتا پێکاتەکەی هانزی فلیک بە تەواوەتی ئامادە نییە بەڵام گەڕانەوەی گارسیا شتێکی زۆر زۆر باشە بۆ بەرشەلۆنە. ئەی ئایا مارێسکا پلانی B هەیە لە یاری ئەمشەو؟ بەڵێ بەڵێ ئێمە باسی ئەوەکەین ئێمە باسی ئەوەکەین لە لای مارێسکا نیتۆ یاریکا لە باڵی چەپ و لە باڵی ڕاست ڕۆڵێکی خۆی گێڕێ ئێمە باسی ئەوەکەین ئەگەر گیتنسیش سەرەکی بێ ڕۆڵی خۆی گێڕێ ئیستیڤاو یاریکا ڕۆڵی خۆی گێڕێ هەر یەکەشیان خەسڵەتێکی جیاوازن هەر یەکەشیان ئیزافەیەکی جیاوازن دیلاپ جواو پیدرۆ کایسیدۆ لاڤیا کە بەشداری یاریەکانەکە گۆستۆ و جەیمس یعنی چالوبا لە دڵی بەرگری کۆکۆریا یعنی کۆی گشتی ئەگەر یاریزانەکانی چێڵسی وەرگرین سانچێزی گۆڵپارێزی لێ دەرکە کە ئەویش لە تۆپ گێڕانەوە زۆر زۆر باشە بەڵام سانچێز هەموو جارێ کۆمەڵێ هەدی هەیە هەدی کۆمەڵێ هەدی هەیە ئەو شتانی تێکی یاوە سانچێز ئەگینا ئەویش لە تۆپ گێڕانەوە شتا گۆڵپارێزێکی خراپ نییە بۆیە بە هەموو گەورەیەک من پێم وایە یاری ئەم شەوی چێڵسی بەرشۆنە یاریی زۆر زۆر گەورەیە و بە هەموو تاقیکردنەوەیەک من ئەمشەو لە تاقیکردنەوەی پاریس سانجێرمانیش بەلامەوە گرنگتر لە تاقیکردنەوەی کلاسیکۆش بەلامەوە گرنگتر ئەم یاریە تاقیکردنەوەی بەرشلۆنە بۆ من ئەمشەو زۆر بە تامەزرۆیە و سەیری فلێک دەکەم کە پاش دەستبەرداربوون لە مارتینێز کە پاش ئەوەی دڵی تیپەکەی کە پیدری یە تووشی پێکان بووە، لە پاش ئەوەی کە ڕافینا ماوەیەکە گەڕاوەتەوە بۆ ڕانانەکان بەڵام هێشتا 100% ئامادە نییە، بزانم چۆن مامەڵە لەگەڵ تیپێکی بەهێز و پڕ یاریزانی وەکو چێڵسی دەکات لە نێو یاریگای چێڵسی. ئەمە زۆر زۆر گرنگە بۆ من. ئەم وەڵامەی هانزی فلیک بۆ ئەمشەو زۆر زۆر گرنگە بۆ من. و مارێسکاش من دڵنیام لەوەی کە 15 یاریزانی بۆ ئەمشەو ئامادەیە و هەموو حساباتێکی بۆ بەرشەلۆنە کردووە، بۆیە من سەرنجەکەی خۆم لەوەیا کورت کردوانێ کە کلیلی یاریەکەم بۆ سەرکەوتنی بەرشەلۆنە و چێڵسی یامە دەست کۆکۆریا و لامین یاماڵ. دێمە لای کۆمێنتەکان کاک محەممەد پێ دوای ئەم شەو باوەرجیانەوە قسەی خۆمم کرد لەسەر بەرشلۆنە و چێڵسی. بەرشەلۆنە ئەرکی ئاسانە ئەرکی زۆر زۆر قورسە ئەم شەو بەرامبەر بە چێڵسی. من پێم وایە تاقیکردنەوەیەکی زۆر زۆر قورسە. بەڵام بەرشەلۆنە ئەو تیپەشە کە هەمیشە ئەتوانێت جیاوازی لە یاریەکانا دروستکە. ئەو تیپەیە کە هەمیشە ئەتوانێت گورزی خۆی بە ئەنواع شێواز بوەشێنێ. بۆیە لە هەموو دۆخێکا، بە نمونە ئەمشەو 4-0 بەرشەلۆنە بیباتەوانێ، تێمەگە لەوەی بڵێ چێڵسی خراپ یاری کرد نەیزان، نە ئەوە لە هێزی بەرشەلۆنەیە، ئەینا چێڵسی بەربەستێکی قورسە بۆ بەرشەلۆنە، هەر لە مێژوویشا قورسە. بە بەرشەلۆنەکەی گواردیۆلاش هەمیشە چێڵسی قورس بوو بۆ ڕووبەڕووبوونەوەی بەرشلۆنە. بۆیە بە نمونە ئەگەر ئەنجامێکی وا ڕوویە مەیە لە هێزی بەرش، نەخێر ئەوە بەرشەلۆنەیە خۆی بۆ تاقیکردنەوە قورسەکان بەو جۆرە ئامادەکە. ڕێبەند گیان. کاک محسین ئەڵێ ئەمشەو بەرشەو چێڵسی زۆر خۆش دەبێت، هەردووکیان چەند هەفتەیەکە یاری باش دەکەن، ئایا بەرشەلۆنە ئەگەری بردنی چامپیۆنزلیگی هەیە وەرزی ئەمساڵ؟ کاک کاروان جارێ زۆر زۆر زووە، بەڵام بەم جۆرەی ئێستا تەبعەن ئێمە قسە لەسەر ئەوە دەکەین کە ئێستا واک هاتوینەتە کۆتایی مانگی یانزە بە یاریکردنەکانەوە کە لە ناوەڕاستی مانگی هەشتەوە دەستی پێکردووە تاوەکو ئێستا بەرشەلۆنە بەربژێرێکی سەرەکی نییە بۆ بردنەوەی نازناوی چامپیۆنز لیگ. تام قسەی وەکو خۆی لی تێبگە کاک کاروان گیان. پێت وایە زاخۆ براوە بێت بۆ باشترین هاندەر؟ کاک ئەحمەد گیان هەموومان لە ناخی دڵەوە دڵمان خۆشە بێت. ئێمە ئاسۆ ڕۆستەم ڕەسمەکەی گرت لەگەڵ کریستیانۆ ڕۆناڵدۆیە هەموومان شانازیمان پێوە کرد. یعنی چەند حاڵەتی هەولێر چووە یاری کۆتایی جامی یەکێتی ئاسیا. هەموومان شانازیمان پێوە کرد، دهۆک جامی کەنداوی بردەوە هەموومان شانازیمان پێوە کرد، زاخۆ ئێستا دڵمان لەگەڵیاتی کە بەشداری جامی کەنداوەکە، زاخۆ ئێستا بەشداری ئەم خەڵاتی فیفاکە، ئەی بۆ ئێمە خۆش نییە؟ ئێمە چەند ساڵە ڕاهاتوین لە نێو مەراسیمەکانی فیفایە هەر ناوی میسی و ڕۆناڵدۆ و ئەم و ئەو هاتووە، ئێستا ناوی شارێکی کوردی بێنرێ بڵێ زاخۆ. ئەی بۆ ئێمە خۆش نییە؟ وەڵا لەوە چێ هەستێکی زۆر زۆر جیاواز بێ و پڕ بە دڵیش ئاواتەخوازین زاخۆ ئەم خەڵاتە بەرێتەوە. کاک فەیسەڵ ئەڵێ ئاستی سیتی چۆن هەڵەسەنگێنی؟ ئاستی سیتی گواردۆلا لە دروستکردنەوەی تیپەکەیەتی زۆر زۆر لاماساییە و و دەبێت چاوەڕێکین، بەڵام لە کۆتای وەرز دەبێت سیتی نازناوێک بەرێتەوە، بە پێچەوانەوە گواردیۆلا ئیتر ناتوانێت دیش لەگەڵ ئەم مەجموعەی سیتیا بکا، وەکو ئەوەی چۆن یۆرگن کڵۆپ وەرزی ڕابردوو وتی وتی من وزەم نەماوە لەگەڵ ئەم یاریزانانە کار کەم، گواردیۆلاش ئەگاتە هەمان دۆخ. ماستانتۆنۆ کاریگەری ڕاستەوخۆی بەسەر بەخوا من یاری ڕیاڵم نەبینیوە کاک ئەحمەد گیان تاوەکو خۆی پێ بڵێم. کاک عەبدوڵا بەر وەڵا بەرشۆنە بەبێ پیدری بە بڕوای من ئەرکی زۆر زۆر قورسە. کاک ڕێبەند دەڵێ بەرشۆنە بدۆڕێ چ ئەقەومێ؟ بەرشۆنە بدۆڕێ ئەکەوێتە گێژاوێکی زۆر زۆر قورسەوانێ و بە ئەگەرێکی زۆر ئەکەوێتەوە سەرەوەی کە ئەبێ بە پاشکۆ بگاتەوە قۆناغی شانزەی چامپیۆنزلیگ. گوڵستانی شعر سوپاس دەکەین. کاک کارمەند دەڵێ جا کاک محەممەد بۆ بەس ئەرکی سەرقاڵکردن و کردنەوەی مەجالە باوڕەکانی لە کاتێکا میسێ و ئەرکە و گۆڵیشی جێبەجێ کرد ئەمیش ئەتوانێ. کاک کارمەند ئەها سەیری کە با شتەکە وەکو خۆی پێ بڵێم. ئەرکی ئەم ئەو ئەرکەیە کە من وتومە. ئەگەر توانی ئەمەشی لەگەڵا بکا ئەو کاتە لامین ئەبێ بە میسی. پەس بەخوا کەس نابێ بە میسی. قەس کەس نابێ بە میسی. لامینیش قەت ناتوانێ ببێ بە میسی. قەناعەتی من. بە قەناعەتی من قەت ناتوانێ ببێ بە میسی. ئێ من ئەمەم وتوە بەڵێ ئەزانم مێسیش ئەو کاتەوەی بۆ بەرشەلۆنە کرد. ڤیا و سوارێز وەمانە کە گۆڵکارە بوون. هی ئەو سەرقاڵیە بوو کە مێسی تووشیە کرد، ئەو سەرقاڵیە بوو کە نێمار تووشیە کرد. ئێ لامین بتوانێت ئەوەی میسیش لەگەڵ خۆیان کۆ بکاتەوە، کاتە لامین ئەبێ بە میسی، ئەو کاتە ناڵین لامین یامال، ئەڵێین لامین میسی. ئەو کاتە ڕێک وای لێ کا کارمەندی برام. کاک میر ئەڵێ محەممەد گیان من باوەڕم وایە فشاری زۆری بەرشونە بەرگریکارانی چێڵسی دەخاتە ژێر هەڵەی زۆرەوە. من بڕوا ناکەم ئەو فشارە ڕەهایە کۆنترۆڵی تۆپە بێ بۆ بەرشەلۆنە بەس فشارکردن بەو جۆرە هەرگیز ڕوو نادات لەبەری چێڵسی ناوەند و بەرگریەکەی باییەوە تۆکمەیە بەرشەلۆنە ئەو فشارە ڕەهایی سەر نەخا چونکە فشاری ڕەها بکەیتە سەر چێڵسی چێڵسی ئەو کوژێ فشاری ڕەها نییە کۆنترۆڵی تۆپەکە بەرشۆنە بۆ نمونە 165 دیواری دە 65 تۆپی پێ بێ بەس گرنگە تۆم 165 بتانی لە گێمێکە چوار فرسەی پێ دروستکەی نەک 165 تۆپە لابێت تۆ دوو فرسەت دروست کردوێ ئەگەر بتوانێت بەم جۆرە بکە میر بەڵێ بەرشەلۆنە توانێت ڕێگەی سەرکەوتن بەسە بەڵام زۆر قورسە لەگەڵ چێڵسیە کاکە چێڵسی تیپێکی گاڵتە نییە چێڵسی تیپێکە زۆر باش دەزانێ مامەڵە بکە زۆر باش دەزانێت خوێندنەوە بۆ تیپی ڕکابەرکەوە زۆر باش دەتوانێت کەلێنەکان بدۆزێتەوە بە ڕەهایی هێرشکردنە سەر چێڵسی شتێکی مەحاڵە ڕووبە ئەگەر بەرشەلۆنەوە بکە کەواتە بەرشەلۆنە ئەمساڵ زۆر خراپ هاتووە گوێی هەموو تیپەکان بگرێ. کاک ڕێکەو دەڵێ حەز دەکەم بەرنامەیەکی تایبەت بکەی لەسەر سەرەتای دروستبوونی بەرنامەی دەرو یاریگا بینرۆکەی بەرنامەکە ئەرشیفێکی جوان بۆ ئەو بەرنامە تایبەتە وەکو بینەرێکی بەردەوامی تۆ نزیکەی 15 ساڵە بینەرین بە هیوای ئەوەین قبوڵی بکەی پشتیوان بەخوا. دەستت خۆش بێ من سوپاس دەکەم بەس پشتیوان بەخوا ئیشاڵا بزانین شتێکی لێکەین. کاک هیوا ئەڵێ ئەو تایبەتمەندی ئەمڕۆ چێڵسیەتی کە جیاوازە بەرامبەر یانەکانی تری پریمەرلیگ کە ڕووبەڕووبوونەوەی بەرامبەر بەرشلۆنە هەیەتی چیە؟ لایەنی دەروونی کامیانە جێگیرترە؟ لە کام هێڵی یاریگا هاوتەریبن لە یەکتری؟ ئەمشەو شەڕی تەکتیکی دەبێ؟ بەڵێ بە تەئکید ئەمشەو شەڕێکی تەکتیکی دەبێ، ئەو جوڵە جیاوازانەی کە یاریزانەکان دەکەین کە ئەمە پەیوەندی هەیە بە تاکتیکەوە و لە ڕووی هاوسەنگیەوە من پێم وایە پێکهاتەی چێڵسی هاوسەنگترە و لە ڕووی هاندەرانەوە دەرفەت بە چێڵسیە و جیاوازیەکەش کاک هیوا لە درێژەی بەرنامەکە باسم کردووە کە بەو جۆرەیە. کاک لۆڤان ئەڵێ بڕوای من ئەمشەو بەرشۆنە دەڕۆێ. کاک محەمەد ئەڵێ مارێسکا یاریەک بە پلان و شێوازی جیاواز یاری دەکات ئایا ئەمە سوودی هەیە بۆ چێڵسی یان زیان؟ سوودی هەیە بۆ چێڵسی هەر ئەمەش وای کردووە زۆرترین ڕێژەی یاریزانی ئامادە بێت بۆ ئامادەیی یاریەکان و لە چێڵسیشا هەچ یاریزانێ یەدەگ کەی تووشی کێشەی کێوتۆ نابی هەچ یاریزانێکی سەرەکی کەی کیشێکی تووشی کێشەی کێوتۆ نابی چونکە چێڵسی نە خاوەنی لامین یاماڵە نە خاوەنی ڕافینایە نە خاوەنی لیڤاندۆڤسکیە نە خاوەنی دیۆنگە نە خاوەنی پیدریە شەو دوای کۆتایهاتنی یاریەکە دێمەوە لاتان چاوەڕێ بن تا ئەو کات خواتان.